سڵاوتان لێبم کاتتان باش هیوادارم هەموو سەلامەت و تەندروست بن هیوادارم کە بتوانین لەم پرۆگرامە بابەتێکی نوێ و کۆمەڵە باسی تایبەت پێشکەش بەوە بکەین کە سوودی دەبێت بۆ خێزانەکانتان و بۆ قوتابی خۆشەویستەکانتان زۆر گرنگە کاتێک کە لە پشووی هاوین دەبین بەردەوام بین هێشتا هەر لەگەڵ خوێندنی قوتابیەکانمان. ڕاستە وەرزی خوێندن کۆتایی پێ هاتووە و نمرەکان وەرگیرایەوە و واتە هەندێک لەو بابەتانە تێ تێپەڕ بوون کە قوتابیەکان پێوەی ماندوو بوون تەنانەت کەسوکاریشیان بەڵام زۆریش گرنگە لە هەمان کاتدا ئێمە ئاگداری ئەوە بین قوتابیەکانمان بە تەواوەتی دانەبڕێن لە خوێندن بە تایبەت بۆ خولە هاوینانەی کە دەکرێتەوە لە پشووی هاویندا یاخود بۆ هەندێک لەو قۆناغە نوێیانەی کە دێتە بەردەم لە نێوەندەکاندا جار ناجارێک قوتابیەکە پەرتوک و وانەکانی لەبەردەست بێت بۆی بەرچاوڕوونی هەبێ خۆ ئامادەکردنی هەبێ بۆ ساڵی داهاتووی و بە پرسیارکردن بێ لە کەسێکی نزیکی هاوڕێکەی دراوسێکەی ئەوەی کە پێشەوە ئەوە قۆناغی بڕیوە هەموو ئەمانە کۆکراوەی ئەوە دەگەیەنن کە ئێمە تەواوی ساڵەکە بۆ قوتابیەکانمان بۆ ئەو تەمەنەی کە کە تایبەتە بە خوێندن دانەبڕێ و ئاگدار بین هەم ئەو خێزانە وەکو دەڵێن ئەو بۆن و بەرام و هەستی خوێندنی تێدا دانەبڕێ هەموو ئەم باسانە کۆ دەکەینەوە لەگەڵ مامۆسایەکی زۆر بەڕێز چونکە کە دەبێتە سەرچاوەی بابەتەکەشمان ئەوەیە کە مامۆستا چەندە دەتوانێت ڕۆڵ و کاریگەری خۆی هەبێ و بنوێنێت لەسەر قوتابیەکەی بۆ ئەوەی کە قوتابیەکەی دانەبڕێ لە خوێندن ئەگەر لەویش دابڕا ئەو چەند مانگ پشووە و و مامۆستا چی کردبێت لە وەرزی خوێندندا تاوەکو قوتابیەکەی حەز کات هێشتا پەیوەندی و کۆنتاکتی لەگەڵ مامۆستاکەی نەبڕێ و هەر حەز کات هەندێک باس و بابەتی دیکە لە مامۆستاکەی وەربگرێ. ئەمڕۆ زۆر بەڕێز مامۆستا ئاریان محەممەد شەریف کە بەڕێزیان مامۆستای پسپۆڕی بیرکارین وەکو کار کارەکەیان و هەروەها هەم بە زمانی ئینگلیزی هەم بە زمانی کوردی لە قوتابخانە بەخێر بێن زۆر خۆشحاڵ بووم کە ئامادە بوون لە ستۆدیۆ لەگەڵمان. سوپاستان ئەکەم دەستان خۆش بێ. دەستی ئێوەش خۆش بێت ماندوو نەبن لەشتان ساغ بێت ئەرکێکی زۆر پیرۆزتان هەیە و هەم ئەرکێکی قورسە کە ئێوە خۆتان دەتوان کۆنتڕۆڵی بکەن لەگەڵ قوتابیەکانمان. ڕاستەکەی زۆر سوپاستان ئەکەم بۆ ئەم دەرفەتە بێگومان مامۆستایی ئەرکێکی پیرۆزە هەم ئەرکێکی قورسیشە. تەندروست بن مامۆستا ئەمەوێ لێوە دەست پێ بکەم مامۆستا چۆن دەتوانێت ڕۆڵ و کاریگەریکی تایبەتی هەبێت لەسەر قوتابیەکەی کاتێک کە وەرزێکی دوور و درێژ وانەی پێ دەبێژێ و فێری دەکا و لەگەڵی ماندوو دەبێ مامۆستا چۆن دەتوانێت ئەو کاریگەریە ئەرێنیە لەسەر قوتابێکی خۆی دروستکا کە تاوەکو قوتابەکەی هۆگری بێ هەم وانەکەی لێ وەرگێ ئەوەی کە دەیبیستێ هەم بە جۆرە کە بمێنێتەوە لە هزریدا و لێی دانەبڕێ. بەڵێ بێگومان مامۆستا ئەبێ پلانی هەبێت ناکرێت تۆ وەکو تەجیلێ وەکو ڕادیۆ هەر بەردەوام قسەکەی یان تەوەری سەرەکی بی لە پۆلا یان لە کاتی وانە وتنەوەیان ئەبێ گوێ لە خوێنکاریش بگری بچیتە ژیانیەوە بچیتە هەنێ مەسائلەوە بڵین لێی تێبگەی زانی هۆکار چییە چۆن دەرسەکەی پێخۆشە چۆن تێگا ئەبێ لەگەڵیا بیت ئەبێ ئەگەر بەرنە بۆ نمونە پلانێکت هەیە پلانە سەرکەوتوو نییە پلانەکەت بگۆڕی وە باشترین ئەوەیە تۆ دایمە تازەگەری بکەیت یعنی ناکرێ بەس پلانی ساڵانی کۆنتر بڕۆی ئەمڕۆ سەردەمی پێشکەوتنی تەکنەلۆژیا تۆ بێت لە تەکنەلۆژیا شارەزابی ئەبێ بۆی لە تەلەبەکە و تێبگەی بزانی حەزی لە چییە چۆن لە بابەتەکە تێگا. بەڵێ ئەو خاڵە گرنگانە چین کە مامۆستا لە پلان داڕشتنەکەی خۆی دایدەنێ بۆ پلانە دوور و درێژەکەی کە لە کۆی ساڵەکەیە ساڵ و وەرزی خوێندنە ئەو خاڵە گرنگانە چین کە مامۆسایەکی سەرکەوتوو دەبێ هەیبێ بۆ قوتابیەکەی؟ بەڵێ ئەوە هیچ پلانی خۆی کە مەنهەجەکە تەوزیع ئەکا دابەش ئەکا کە بە درێژایی ئەو ماوەیە نە دواکەوێت نە پێشکەوێت یعنی هەم دواکەوتن خراپ هەم پێشکەوتن و پاشانیش یعنی وەکو وتم لەگەڵ تەلەبەکەیا بێ وەکو دکتۆرێ بزانێ نەخۆشیەکەی چییە بۆچی تێناگا جاری وایە بابەتی ئاسانە زوو تێپەڕێنی بەڵام جاری وایە بابەتێک چەند جارێ دووبارەیەکەیتەوە تەلەبەکە تێناگا پرسیارەکە زیاتر من وەکو ئەزموونی خۆم زیاتر گوێ لە تەلەبەکە ئەگرم بزانم کێشەکەی چییە بە پێی ئەوە بەرنامەی بۆ دانێم یانی بەرنامەی ئەم ساڵم لەگەڵ ساڵی ترا جیاواز دەبێت لەبەرئەوەی لەسەر ئەو بڕیارێ. بەڵێ مامۆستا بەڕێزتان پێم وابێ لە قۆناغی ئامادەیی کە کۆتا قۆناغەکانی خوێندنە وانە دەبێژنەوە و لەگەڵ قوتابیەکانتان مامەڵە دەکەن ئەو پۆلانەی کە ئێوە وانەیان پێ دەڵێن پۆلەکانی چەند و چەنن و چۆن بە زۆری لە تەمەنی چەند بۆ چەند قوتابیەکانت و چۆن مامەڵەیان لەگەڵ ئەکەن؟ بەڵێ من ساڵی 2009 تاعین بووم لە 2009 هەتاوەکو ئێستا بە بەردەوامی پۆلی دوانزەم لا بووە تەنها دوو ساڵ نەبێ ئەم ساڵ و ساڵێکی پێشتر و قۆناغێکی ناڕەحەت و دژوارە ئەبێ بەرگەی بگری هەم تەلەبە هەم مامۆساش قۆناغی دە و یانزە من هەرێک لە ئامادەی بووم دە و یانزە و دوانزە بە وێژەی و بە زانستی و حالیشن حالیەن ئینگلیزیەکەش بە سیستەمی ئینگلیزیش بەردەوام لە هەمان ئەو وانانە بە سیستمی ئینگلیزی تەمەن هەر زانستەکەی هەیە وێژەی نییە بەڵێ ئیتر لەخوا بەزیابێ هەمویانم وتۆتەوە و لە هەمویان شارەزا. بەڵێ تەمەنی قوتابیەکانت لە چەند بۆ چەند بە شێوەیەکی گشتگیر ڕاستە دیاری کراوە ئێمە دەزانین پۆلی ئەوەندە بۆ ئەوەندە بەڵام من مەبەستەکەم زیاتر لەوەیە ئەو تەمەنەی کە ئێوە مامەڵیان لەگەڵ دەکەن چ جیاوازیەکیان هەیە چونکە مەرجیش نییە هەندێک قوتابیمان هەیە چەند ساڵێک لە خوێندن دابڕاوە و دێتەوە ئەو قۆناغە هەندێکمان هەیە لێی دوا کەوتووە بۆیە مەرج نییە دیاری کراو لە تەمەنێکی بۆ نمونە شانزە ساڵ و حەڤدە ساڵ و هەژدە ساڵە لای تۆ بێ ئەوە کێشەمان نییە لەسەرەوە بەس ئەو کاریگەریە دەروونیەی کە بۆ مامۆستا گرنگە لەگەڵ قوتابەکەیان لەو تەمەنەیە مامەڵەی لەگەڵا بکات چونکە ئێمە زۆر لام گرنگە باسەکەمان ئەوەیە کە چۆن قوتابی هۆگری مامۆستاکەی بێ بەتایبەت پێم وابێ بۆ قۆناغە زۆر گرنگە هەندێکیان لە پشووی هاوینەدا دێن لە شوێنە جیاجیاکانی دیکە دووبارە وانە دەخوێنەوە خۆیان ئامادە دەکەنەوە بۆ پۆلی دوانزە بۆیە لەگەڵ ئەو تەمەنە ئێوە چۆن مامەڵە ئەکەن؟ بەڵێ وەک وتم لێک تێگەیشتن لە بەینی مامۆسا و خوێندکارەکەیە ئەوە گرنگترین شتە بەڵێ من تەلەبەم هەبووە لە خۆم گەورەتر بووە بەڵێ موالید 75 بووە بەڵام شادی شەشی نەبوو ویستێتی شادی شەشی هەبێ هاتووە بۆ لام تەبعەن لە خوێندنی حکومیان ناکرێت ئەوێ بێ لە ئەهلی یان لە کەرتی تایبەت توانیوتانە وانەی پێ بڵێنەوە؟ بەڵێ وانەی پێ بڵێم و الحمدللە ناجیح بووە. توانی سەرکەوتوو بێ بەس ئەوە شتێکی زۆر دڵخۆشکەرە بۆ کەسانێکی زۆر ڕەنگە ئێستا گوێیان لێمان بێ وانەیان نەبوو بێ و ئەوانیش هان بین بڕۆن و بخوێننەوە. بە تاکید بە تاکید وە تاشیانایە ئەزانی کەوتۆتە سەر خواستی کەسەکە ئەم کەسە پەرۆش بووە بۆ ئەوە بۆیە تیاشیا سەرکەوتوو بووە. بەڵێ. ئیتر بەو شێوەیە قۆناغەکان جیاوازن یانی چکە پەیوەستە بە شەهادەکەوە شەهادەی دوانزە هەیە زۆر دابڕاوە دەست پێکاتەوە هەیە بەڵام بە عەلە لەکسەر وەکو بەڕێزشت وت قۆناغی شانزە ساڵ حەڤە هەژدە ساڵ. بەڵێ مامۆستا باسێکی پشووی هاوینەمان بۆ بکەی پشووی هاوینە بۆ قوتابی چەندە گرنگە یان یان چۆن مامەڵەی تێدا بکە گرنگیەکەی لە چیدایە؟ خۆی ئەکرێ بە چەند بەشێکەوە ئێمە ناتوانین هەر تەرکیز کەینە سەر بەشێکی یان قۆناغی ئامادەیان تر هەر لە بنەڕەتیەوە هەتاوەکو سەرەوە ئەوانەی بنەڕەتی کە با بڵێین ئیبتیدایی و ئەوانن وا باشترە هاوینەکەی لە ماڵەوە نەبێت لە ماڵەوە بێتەوە درەنگ هەڵەسێت شەو درەنگە خەوێت مۆبایلی لەبەردەستایە تەلەڤیزیۆنی لەبەردەستایە هیچ هۆکارێکی فێرکردن نییە جەوێک ناگۆڕێ شەوانە چێتە دەرەوە خەڵک بێزارەکە ئەمانە هەیە وا باشترە بچێت فێری شتێک بێت ئەگەر فێریش نەبێت لانی کەم جەوێک بگۆڕێت لەگەڵ کەس لەگەڵ کۆمەڵێکە ئاشنا بێت لە دەورە لە دەوری هاوینەکان ئەتوانێ بۆ نمونە چ بۆ بەشی مەلەوانیەک یاریە پارکێ شتێک لەم بابەتە ئەوەی باشترە هەمانە قۆناغی سەروتر کە خۆی بە شتە زانڵێ پێویستم بە هیچ نییە ئەمە قۆناغی هەرزەکاری هەمانە لە ئامادەیە لە ئامادەیە من ئێستا بۆ خۆم ئەزمموی خۆم گەشتمەتەوە قەناعەتی ینی زیاتر دوانزە زیاتر تەرکیزمان لەسەر دوانزەیە دوانزە چونکە داهاتووی لەسەر ئەوەیە ئەگینا ئەوانی تر زۆر گرنگیشی وای پێ نادرێت و تەلەبەکە یعنی با بڵێن وەکو قۆناغی بەکەلۆریەکە نییە هەموو مەنهەجەکەی بۆ داخڵ نییە کەوتۆتە سەرەوە مامۆسایە چەندێکە خوێنێ یعنی توانێ دەرفەتی سەرکەوتن تیا زیاترە بەڵام قۆناغی دوانزەکە من من بە تەلەبەم وتووە وتومە مۆبایلەکانی دەستان بفرۆشن بڕۆن بچنە دەورەوە بچن مەلزەمە پەیا بکەن بەدوای مامۆستا لە من تێناگەی مامۆسایەکی تر هۆکارەکانی فێرکردن ئەمڕۆ زۆرن بەڵام خواست و تەڵەبی تەلەبەکەش زەرورە یعنی ئیشەکە یەکلایەنە نییە دوولایەنە یعنی من بە تەنیا ناتوانم نا بە دڵنیاییەوە ئەوەی مامۆستا بەڕێزەکان دەتوانن بیکەن پێشکەشکردنی ئامۆژگارێکی پوخت و بەپێزە بەڵام دواتر ئەرک و ماندووبوونەکە لەسەر قوتابیەکە خودی خۆیەتی چەندێک دەتوانێت تێبگا مامۆستا بۆ خولە هاوینانەی کە ئەنجام دەدرێن دەکرێنەوە و زۆر لێرە و لەوێ دەبیستین کەرتی تایبەت زۆرن کە خولەکان ئەنجام دەدەن و لایەنی حکومی تا چەندێک ئەوانیش یارمەتی دەر بوون بۆ ئەوەی کە خولی هاوینە هەبێت لە ناو قوتابخانەکانە و ڕۆڵی مامۆساکانی ناو ئەو قوتابخانەیە خۆی چۆن بووە؟ بەڵێ بەنسبەت. ئەو بابەتەوە ئێمە بۆ نمونە پار پارساڵ هەوڵماندا لە مەکتەبی خۆمانە خولمان کردەوە بەڵام درەنگ بوو ئەبێ معامەلەی بۆ بکەی ڕەزامەندی پەروەردە وەرگری هیچ شتێ لەژێر چاودێری ئەوانە دەرناچێت بێ ئاگادار بن هەتا ئەهلیەکان هەتا پەیمانگاکان ئەبێ ناوی مامۆستا و هەموو شتێک ئاگادار بن بێ ڕەزامەندی وەرگری لە ناو مەکتەبە یعنی هەمان ژینگەیە هەمان مامۆسایە تەلەبەکە تۆزێ دوورە پەرێزە حەزی لە دەورەی ترە بۆ نمونە لە مەکتەبێکا حەزی لێ نیە چونکە هەر ڕەفیقەکانی خۆین حەزەکا بچێتە شوێنێکی تر من تێکەڵە جەوێکی تریان ما کۆمەڵی مامۆسای بەناوبانگ ئەبینێ لە social media حەزەکا بچێتە لای ئەوان تەلەبی وا هەیە لە دوو پەیمانگایە بۆ مامۆسایەکە چێتی بۆ بۆ مامۆسایەکە چێ بۆ بەڵێ هەر وانە و هەر بابەتە و ئەچێتە پەیمانگایەک. بەڵێ ئیتر بەپێی ناوبانگی ئەو کەسە یان ناسینی نزیکی لێوە بەو شێوەیە یانی ئەگەر بتەوێ خول بکەیتەوە لە مەکتەبا ئەتوانی بەڵام بێ ڕەزامەندی وەرگری. بەڵێ واتە هەندێک ڕێکار هەیە دەبێت جێبەجێ بکرێت بۆ مامۆستا باسی ناوبانگی مامۆساکانت کرد حەز بکەم پرسیاری ئەوە بکەم چۆن هەندێک جار ئەو بابەتە دروست بووە لە شوێنی دیکەش تەبەن مامۆساکان بە هەموو جۆرێکیان و لە هەموو پلەکانە شایانی ڕێزن و ئەبێت بەڕاستی هەوڵ و ماندووبوونتان هەمیشە بە نرخ بگیرێ بەڵام ناوبانگی مامۆستا چۆن گەورە دەبێ ینی ئێمە زۆر جار کە باسی ناوبانگ ناو ناوبانگ دەکرێت زیاتر خیاڵمان دەڕوا بەلای ئەستێرەکانی سینەما و ئەستێرەکانی گۆرانی بێژەکان و ئەوانە مامۆستا بەڕێزەکانیشمان ئێستا ئەستێرەیان هەیە جیاوازن ئەمە چۆن دروست ئەبێ مامۆستا چۆن کار لەسەر ئەوە ئەکا کە ببێت بە ئەستێرە لە ناو قوتابیەکانیان؟ بەڵێ خۆی بەشێکی زۆری social media ئێستا چکە بەرچاو خەڵک زۆر بەکاری هێنێ بەڵام ئەم ئیشە وەکو ئیشەکانی تریش وایە یانی وەکو فیتەریە وایە تۆ چی بۆ لای کێ بۆ چاکردنی سەیارەکەت ئەچی بۆ لای فیتەرێکی زیرەک تۆ چی بۆ ناخواردن بۆ کێ بۆ مەطعەمێکی خۆش بەس ئاخر ناوبانگەکەیمان پێگەیشتوە من ئەمێ لەمە بزانم مامۆستا خۆشەویستەکانمان چیەکەن لە پۆلە ڕاستە زیاتر با ڕوونتر مەبەستەکە بڵێم دەرکەوتن و با بڵێین قوتابیەکانت ئەگەر لە کۆتایی ساڵا ئەوانە وا دەکەن بۆی مامۆسایەک بەو جۆرە ناوبانگ دەرکا کە قوتابیەکانی زۆر نمرەی باش ئەهێنن و دەرئەکەون یاخود کاریگەری مامۆساکەیە لەسەر قوتابیەکەی کە وای کردبێت قوتابیەکان باسی کەنەوە؟ هەردووکیەتی هەردووکی بەشێکی ئەو نمرە بەرزەیە کە خوێندکارەکانی ئەیهێنن و بەشێکیشی ئەوەیە کە مامۆستا چۆنە ئوسلوبی چۆنە لە ناو پۆلا چۆن ڕەفتارەکە لەگەڵ خوێندکارەوە زۆر گرنگە من بە ئەزمموی خۆمیانی لەگەڵ ئەو تەلەبانی کە هەم بوون ئەونی کە دەرسم پێوتون تۆ ڕۆژانیان بینمەوە لەم لە چێکەی تر ئەڵێ مامۆستا وانەکەمان بیرچۆتەوە بەڵام مەزانین فلانە ڕۆژ فلانە ئامۆژگاری کردوون فلانە قسەت کردووە بیرمان ماوە بیرمان ماوە و سوودمان لێ بینیوە. ئەوە ئەوە کە ئەوە زۆر زۆر گرنگە بۆ ژیانی گرنگە ئەو قوتابیە. بەڵێ یان من الحمدللە لە بە درێژای مامۆستاییم کە ئەوە نزیک سیانزە چوار ساڵە تا ئێستا وشەی ناشرینم بەکار نەهێناوە. ئەوە گرنگە. یان چۆن لە هەستی تەلەبەکە تێگەیت لە سەرەتاوە ئاماژەم پێیا لە تەلەبەکە تێبگەیت هەنێکێ بارودۆخێکی زروفێکی تایبەتی هەیە تۆ ناتوانانی وەکوانی تر سەیری کەی. زۆر ڕاستە مامۆستا تا چەندێک گرنگە بۆ مامۆستا ئەو ماوەی ئەو کاژمێرانەی بە کۆی کاژمێرەکانی کە بۆ خوێندن هەیەتی دابەشی کا لە نێوان ئامۆژگاری وەکو ئۆتا قوتابیەکانی خۆت پێیان وتویتە تۆ دوای چونکە من خۆشم کە هەر کات ئەگەر بە یادی بێنمەوە ماوەکانی خوێندنم بەردەوام ئەو ئامۆژگاریانە یاخود ئەگەر قسەیەکی ناخۆشی بە عام کردبێ ینی بابەتە کۆمەڵایەتیە ژیان دۆستیەکەت دێتەوە یاد کاتێک کە مامۆسا فێری کردووی تا چەند هەر مامۆسا گرنگە وانەکەی دابەش بکات لە نێوان بابەتە کۆمەڵایەتیەکان و ئەو وانەی کە پێشکەشی دەکات. زۆر گرنگە یعنی ئەگەر هەر بکرێ بە دەستور لە سەرەتای وانەکەەوە بە وانە دەست پێ نەکەی هەنێ قسە بکەی هەنێ ڕفتارکەی یعنی تۆ بۆ نمونە لە هۆڵەکەی گەڕیت شتێکە بینی هەڵی گریتەوە تا تەلەبەکە چاو لێ بکە بەڵێ ئامۆژگاریکردن گرنگە یان لە کۆتایی وانەکە تۆ دەرسەکە و تاوە بە قیچێکە بابەتێکی تر باسەکەیت بۆی تەلەبەکەش تێبگەیت بەڵێ گرنگە. بەڵێ مامۆستا ئێمە زۆر دەبینین بە تایبەت لەم ئەمساڵدا و هەموو ساڵێک ئەو ئەو دیاردە دەبین کاتێک کە نمرەکانی کۆتایی ساڵ ئاشکرا دەکرێن زۆر قوتابی دەبینین لە یەک قۆناغدا چەند یەکەمێکمان هەیە ئەمە دەوترێت یانی تۆزە دیاردەیەکی تازەیە لەم چەند ساڵەی دواییدا ئەمە ئەمە زیاتر پەرەی سەند ئەمە یەکێکە لەو بابەتانەی کە جێگەی سەرنجە. لە قۆناغەکانی کۆتاییدا چۆنە وا دەکرێت کە ئایا تەنها زیرەکی قوتابیەکەیە یاخود سیستمەکە گۆڕانکاری بەسەر هاتووە کە چەند یەکەمێک لە یەک قۆناغدا دەردەکەوێت ئەمەیان وەکو ئێوە وەکو مامۆستا پێتان باشە یاخود تێبینیتان چیە لەسەری؟ خوێندکار مافی خۆیەتی تەبعەن هەردوو قسەکەی بەڕێزتا هەردوو لایەنەکە بەشی خۆی هەیە سیستەمەکە دەوری هەیە سیستەمەکە هەر دووبارەیە تەلەبە ئەتوانێ تەلەبەی زیرەکمان هەیە خاسەتەن کە ئێستا سەردەمی پێشکەوتنی تەکنەلۆژیا هەر باڵی مەکتەبمان هەیە مەکتەبی بەهرەداران تەلەبەم هەبوو قۆناغی حەوت ئەو دەرسی کە بەوم وتووە بە قۆناغی یانزەیەڵێم مێشکی بەقوەتە بەهێزە ئەتوانێت سەرکەوتوو بێت و هەروەها مەنهەجەکە بڵین کە ئەبێت چەند جارێک گۆڕانکاری تیا بکرێت تاوەکو ئەم ئەمە دووبارە نەبێتەوە و لەسەرێکیشەوە گەر سەیرکەی خوێندکار مافی خۆیەتی قەیچێکە من بۆ نمونە ئیمتیحانی تەلەباکەم دوو سێ بیستی تایە هیچ شک بکەم بڵێم سەیری یەکتان کردووە نا دووریشن لە یەک قەیچێکە مافی خۆیەتی. مەبەستم ئەوەیە شتێک نییە کاریگەریی خراپ بێ شتێکی باشە خۆی هەرچەندە ئێمە بە شێوە گشتیەکەی سەیرەکەین بەڵێ ینی بۆی یەکەمین هەر بۆ یەک کەس نەبێ بەڵام لەبەر ئەوەی کە ئەو ڕکابەریەی کە دروست دەبێت کاریگەری دروست ناکات لەسەر ڕکابەریەکەی کە قوتابی هەیەتی بێ خەمتر بێ چونکە یەکەم هەمیشە ناوی خۆی بە خۆیەتی بێ یەک کەس بێ بەڵام ئێستا دەبینین چەندەها یەکەممان هەیە لە هەمان قۆناغدا خۆ ئاساییە کە تۆ لەسەر ئاستی شار و وڵات چەند یەکەمێکت هەبێ وانە بەڵام تۆ لە هەمان قۆناغدا لە هەمان پۆلدا چەند یەکەمێکت هەیە ئەمە وەکو لە ڕووی مامۆساکانەوە حەزم کرد بزانم جام چەندێک بە باشی دەزانن و کاریگەری دوایی چی ئەبێ؟ ئێستا لە بیری چارەسەرکردنان تا ڕادەیەک هەوڵیان داوە، بەڵام بەڵێ ئەوە بڵێی وەکو بڵێی هەڵاوسانێک دروست ئەکات، چەند یەکەمێکت هەبێ نەزانی چیان لێکەیت، جیان بکەیتەوە، پێرار ئەمە ڕوویە، پێرار لەسەر دەمی کرۆنا و ئەمانەیە کە مەنهەج کەم کرایەوە، تەلەبە زیاتر بەڵێن زاڵ بوو بەسەر مەنهەجەکە، کۆمەڵێ دەرەجەی زۆر هاو زۆرێکیان ڕژانە سەر جادە وتیان ناومان نەهاتۆتەوە نەوە شەشم هەیە ناوم نەوە حەوتم هەیە ناوم نەهاتۆتەوە بەڵێ ئەوانە ڕوەیات ئەمە هاتوون تا ڕادەی بیریان لێ کردووە چۆن چارەسەری کەن پرسیارەکانیان ورد کردوێتەوە پرسیارەکان هەنێکی تایە لەوە چێ لە لەو قۆناغەیە پێویست نەکا و پرسیار بێتەوە بەڵام وایان لێ کردووە گۆڕانکاریەکان زیاتر تەلەبەی زیرەک زیاتر دەرکەوێت. لە کۆنەوە هەندێک شت هەیە ئەیبیستین، هەندێک شت هەیە دەبێتە باو یاخود دەبێتە قسەی ناو خەڵکی، چەندە ڕاستە و چەندە ڕاست نییە ئەوەیان شتێکە ئەمەوێ دەوترێت شەش و شانس جاران پۆلی دوانزە پۆلی شەش بوو هەر ئاوازەکەشی ڕێکخراوە مامۆستا ئێوە چەندە باوەڕتان بەوە هەیە کە قۆناغی کۆتایی قوتابی بەخت دەبێ یاوەری بێت یاخود چون زۆر جار لە کەس و کار دەبینین گلەی دەکات یاخود دەڵێ ئەڵێ وەڵاهی من ئەو مناڵەمان سەری هەڵنەبڕیوە لەسەر کتێب بەڵام دەرجەشی نهێنا ئێوە چۆن ئەمە لێکدانەوەی بۆ کەن؟ هەڵەیە ئەو شێوازە سەعیکردنە هەڵەیە بەڵێ ڕاستەکەی ئەبینی بۆ نمونە خەڵک ئەو قسەیە دەکا ئەڵێ شانسە یان وەکو وەکو دراوێک وایە هەڵی یان شێرە یان خەتە و ئێستا کە پرسیارەکان بووە بە هەڵبژاردن بەڵێ تۆ ئەگەر من من ئێستا من حەزەکەم بچمە امتحانی وزاریەوە هیچ نازانم لە عەرەبی نازانم لە کیمیامان نازانم ئەچم جواب مۆ هەڵێ بشێرم و تاوە ینی شتی خۆشمان لەو بابەتە زۆرە امتحان کراوە تەلەبەکە دەرجەی نەهێناوە دایکی ئەڵێ من پرسیارەکانم جوابەوەتەوە دەرچووم هەڵم بژاردووە دەرچووم ئەوە دوولایەنی وا بڵێن هەچە من بڵێن ئەوە وەکو ڕەخنەیەک شەبێ بۆ پرسیارەکانی هەڵبژاردن و وەرەقەی سۆما بەڵام ینی من ئێستا سێ ئیمتحانی نێودەوڵەتیم کردووە لە ئایڵس و تۆفڵۆمانە سەرکەوتوو بن هەر هەر هەمان سیستەمە هەر هەڵبژاردن سیستەمە هەمان هەڵبژاردنە. بەڵام ڕەنگە بۆ توانای ئایڵس و ئەوەی کە تۆ تۆفڵ بکەیت جیاواز بێت لەگەڵ قۆناغی دوانزە هەم بۆ ئەو تەمەنەش وانیە مامۆستا؟ بێگومان بەڵام باوەڕکە هەمووی کەوتۆتە سەر خوێندکارەکە ئەتوانێت ئەتوانێت گەر تاقەکەی ئاڕاستەکە ئەتوانێت من ئیمتیحانێکم کردو بۆ نمونە پاسۆرد شەش کتێبم بۆ داغڵ بووە ئەم شەش کتێبە کۆمپیوتەر بوون با بڵێن ئای سی دی ئێڵە وەکو ئیمتیحانی شەش وایە شەش کتێبم هاتۆتە بەردەست لە مای مانگ کە دەورەم بینیوە لە حەفتا و پێنجەوە بێ دەرچی لە خوار حەفتا و پێنجەوە دەرچوو نییە یعنی بۆ ئیمتیحانە کرداتەوە کە من خۆم بۆ تەرخان کرد کە من دەورەم بینی وەکو ئەوش لایەنێکی باشی دەورە هاوینەکان ڕاستە توانیم سەرکەوتوو بم. خوێندکار بێ خۆی یەکلایی کاتەوە بێ بڕیاری تەواو بابێ ئامانجی هەبێ. ئامادەسازی هەبێ. شانس شانس هەنێک قسە هەیە لەسەر شانس کات خۆت ئەتوانی ڕێکی خەیت. زۆر ڕاستە. هەوڵ هەوڵی خۆت پشتگوێ نەخەیت. ڕاستە بە دڵنیاییەوە ئەوە هەر وەکو قسەیەکی خۆش بوو حەزم کرد بە یادت بێنمەوە کە ئەزام چ ڕووداوێک هەیە ڕوویابێ لە کاتی خوێندنتا لەگەڵ قوتابیەکانت شتێکی خۆش بێ لە یادتا مابێتەوە یان بووبێتە جێگەی سەرنج بۆت؟ بەڵێ وەڵای شت زۆرە ناخۆش هەیە خۆش هەیە بەڵام کاتێک کە دەیەوێت باسی کەی نایەتە خەیاڵت هەر لەسەر ئەوە لە قاعەی ئیمتیحانات بووم سێرەکەم تەلەبە وەرقی پرسیارەکانی هەڵنەیاوەتەوە هەموو جواباوەتەوە هەر هەمووی بەڕیز نووسیوە ئەی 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 هەتا خۆ خۆی یەکلا کردۆتەوە. وتم ئێ کاکە گیان تۆ بە هاتیتە نیوەی ئەی و نیوەی بی و لێیە قەیچێک ئاخر وتم ئەمە ئەگەری دەرچوونی تۆ لە سا پەنجایە لەوە چێ دەرچی لەوە چێ دەرنەچی هەر بە شێکی عام وایە بەڵام هیچ نا وات بکردایە بژاردەکانیش تەنها A و B بوون یا A تا C؟ بەڵام زۆر سێر لە ئەوەڵەوە تا کۆتایی بەس A لێیاو تەمەن دوانزە دانەی ئەو پەڕی ئەگەر A تیا بێ وتم هیچ نا نیوەی بکە بە B. ڕاستە بە دڵنیاییەوە یانی خوێندنەوەی باشی بۆ دەکرێت لەسەر ئەو نموونەیە. مامۆستا حەز دەکەم لە کۆتایی ئەوە بپرسم لە دوای قۆناغی دوانزە کە قۆناغی تر دەچنە هەر وەکو وەزارەت ئیتر ئەو قوتابی دەچێت سەر خوێندنێک دەخوێنە سەر بە خوێندن و وەزارەتی خوێندنی باڵایە دەچێتە خوێندنی باڵا ئەو پەیوەندیە تا چەندێک دەمێنێتەوە لەگەڵ مامۆستاکەی لە قۆناغی بنەڕەتی کە هەی بووە و بەجێی هێشتووە و چۆتە تەمەنێکی ترەوە تا چەندێک ئەو پەیوەندیت ماوەتەوە لەگەڵ قوتابەکانت؟ لەخوا بەزیابێ ماومە ئەوەش زیاتر هەر دیسانەوە ئەکەوێتە سەر مامەڵەی خوێندکار و تەلەبەکە لە پۆلانی سێکە مەنهەج شتەکە چووە لایەکەوە و مامەڵەکەش چووە لایەکەوە. بەڵێ ڕێک لەوێ جیا دەبێتەوە. ڕۆژانە جاری وایە چوومە دوکانێکی مۆبایل و سەیرەکەم خوێندکارێکی خۆمە یان جاری وایە سەرهەڵنام لەسەر عەرەبانی شتێک کڕی مامۆستا پارەکە و لابە. خۆش توانی وانە ڵێ وانە ئەتوانی کە تۆی بینی ڕووکا بۆ لەوە یان شتێ لەو بابەتە بەڵێ کەوتۆتە سەر مامەڵەی خوێنکار و مامۆستا زۆر خۆشە ئاستی قوتابیەکەی خۆی دەبینێتەوە لە هەر جێیەک بێت نمونەکان دەست خۆش بە زۆر جوان بوون کەواتە بۆ مامۆستا ئەگەر قوتابیەکەی دواتر لەسەر عەرەبانەیەک ببینێتەوە فرۆشیاری بکە یاخود لە پلێکی زۆر بەرز و لە ئاستێکی بەرزی کارکردندا بێت بۆ مامۆستا هەر هەمان ئەو قوتابی خۆیتی کە وانەی پێوتوە. بەڵێ من بڵێن لە خەستخانەکانیش بەڵێن تووشیانە بم جاری وایە بۆ نمونە چوومە خەستخانە لە مناڵکم نەخۆش بوو چووم تەلەبێکی خۆم لێ بوو وتی مامۆستا ئەوە چیەکەی لێرە با بوو پێشە خەم سەرە مەگرە با بخەم پێش بەڵێ ئەوەشی خۆشە حەقی خۆشتانە قەی ناکە ئەمە سەردەمی من لەبیر ماوە من ڕەخنەم گرت ئەوە قابیلتە مامۆسای تۆ نەبوویتە ئەو لەو جێگەیەش نابوو مامۆستا لە کۆتاییە چیت هەیە بۆ ئەو قوتابیانەی ئێستا لە پشووی هاویندان و وەکو جەنابت خۆشت جیات کردەوە بەپێی قۆناغەکان گرنگە جیای کەینەوە من تایبەت بۆ قۆناغی پۆلی دوانزە دەڵێم ئەوانەی کە ئێستا لە بەردەمیانە لە ساڵی وەرزی خوێندنی تازەدا دەچنە پۆلی دوانزە پەیامت چییە بۆ ئەو قوتابیانە؟ بەڵێ وەڵای من ئەڵێم بێ ئومێد نەبن ئەمساڵ جوانترین ڕووداو جوانترین نمونەمان هەبوو کە خوێندکارێ بوو لە بارودۆخێکی ناڕەحەتا توانی سەرکەوتنێکی گەورە بەدەست بێنێ ئیتر ئەمە با بڵێن لە ڕۆڵی خولە هاوینەکان ومانش کەم ناکەینەوە بەڵام بە دڵنیاییەوە زۆر زۆر گرنگە قوتابی هەوڵ بدات هەم لە ڕێگەی ئەو خولانەوە هەم لە ڕێگەی خودی خۆی کتێبەکانی لە بەردەست خۆی سەرەکیە من هەمیشە وتومە وتومە من هەوڵەکەت لەگەڵایە من پێتەڵم ئەوە بکەوە کە تۆ بەگوێ من کەی سەرکەوتووە بی تۆ چیتە ئیمتیحانە خۆت جوابەیتەوە خۆتی و وەرەقەکە. زۆر ڕاستە. کە تۆ هەڵەیەکەیت من دەسەڵاتم نییە. زۆر ڕاستە. مامۆستا ئاریان محەمەد شەریف دەستەکانت خۆش بێت ببورن ویستان شتێکی تر بڵێم فەرموون. نەقێ ئەم بابەتانە زۆر درێژە ئاخایەنێ بەڵام دیارە کاتەکە هەر ئەونەیە دەرفەت. دەستان خۆش بێت بەداخەوە ئیشەڵا لە دەرفەتێکی دیکە زانیاری زیاتر لێ وەرەگرین زۆر خۆشحاڵ بووین کە لە لامان میوان بوویت سوپاس بۆ تەواوی باس و بابەت و ئەو زانیاریانەش کە پێت بەخشین دەست خۆش بێت سوپاس بۆ ئێوە. بینەر و بیسەرە بەڕێز و خۆشەویستەکانم حەز دەکەم سەرەتا و کۆتاییش کە هەم دەبوو لە سەرەتا بیڵێم و ئێستەش کۆتایەکەم بەڵام بۆ هەموو کات سوپاس گوزاری هەموو ئەو مامۆستا خۆشەویستانەم کە لە بچووکترین قۆناغەکانی خوێندنەوە وانە یاخود پیتێک یاخود ژمارەیەکیان فێر کردووم هەتاوەکو ئێستەش هەندێک جار لە مامۆستاکانم دەبینمەوە من وەک خۆم ڕاستەخۆ دەستیان ماچەکەم چونکە ڕێزی مامۆستاکان بەڕاستی زۆر زۆر گرنگن خۆشبەختانە بەوەی کارەکەم و زۆر جار بەرکەوتەم هەبۆتەوە لەگەڵ مامۆستا خۆشەویستەکانم لێرەوە. ئەگەر هەر کام لە مامۆستاکانی منیش دەمبیننەوە ڕێز و سڵاو و خۆشەویستیم هەیە بۆیان و هیوا دەخوازم هەر تاکێکی کۆمەڵگەی ئێمە زۆر زۆر بە وریاییەوە زۆر زۆر بە ڕێز و ئەمەکداریەوە لەگەڵ مامۆستاکانمان ڕەفتار بکەین ئاگاداری ئەوە بین کە ئەوەی ئەمڕۆ تۆ دەیزانیت، ئەوەی ئەمڕۆ تۆ دەتوانی بیخوێنیتەوە، ئەوەی ئەمڕۆ تۆ دەتوانی بینووسی، ئەوەی ئەمڕۆ تۆ دەتوانی پیشانی بدەیت، هەموو بە هەوڵ و ماندووبوونی مامۆستاکەت لە قوتابخانەکەت لە قۆناغی یەکی بنەڕەتیەوە. ڕێز و سڵاومان هەیە بۆ هەموو مامۆستایەک ماندوو نەبن و سوپاس بۆ هەموو ئەو قوتابیە خۆشەویستانەی کە خۆیان ماندوو دەکەن و هەوڵ دەدەن بۆ داهاتووی خۆیان بە پلەی یەک و دواتر تەواوی نەتەوەکەشیان لێیان بەختەوەر دەبن. سەرکەوتوو بن هەموو لایەک تا بەرنامەیەکی دیکە شاد و بەختەوەر بن.